من ناوم سوهیلە مستەفایە، خاوەنی هەشت ئەنفالم، تاقانەی ئەنفالم بۆ خۆم ئێستا. لە ئەنفالەکە دایکم وان جیران ئەوان بردران ئێمەیان جیا کردەوە لە دایکم وان کردمانیانە جێبێکی گچکەوە جێبی عەسکەری بوو خێمە و شتی بەسەرەوە بوو ڕەفیق حیزبیەکە وتی ئەمانە ئەبەم بۆ خۆمیان دەمەوە دەست کەسوکاریان ئیتر دوایە ئەوان ئێمەیان نەدایەوە دەست کەسوکاریان ئێمەیان برد لەساز بۆ خۆیان ئێمەش بۆ خۆمان هەڵاتین لەوێ حەوت کچ بووین من و کچە خاڵێکم و سێ ئامۆزای دایکم و دوو کچی کەشمان لەگەڵا بوو ئەمانە هەموو پێکەوە ڕامان کرد ئیتر من لەگە کچە خاڵەکەم چوینە جێیەک بوو شوێنێکی تێکچووە بوو دار و پەردووی زۆری لەسەر بوو لەگەرەو کچە خاڵم لەوێ بووین دوو شەو ئینجا دوایی چوینە ماڵێک ماڵ نەبوو جێیەک بوو ئەوها پەلەور و شتی لێ بوو چوینە ئەوێ دوو ڕۆژ لەوێ بووین لە دوای ئەوە من و کچە خاڵم چوین پیرێژنێکی لێ بوو پیرێژنەکە ماڵی ئاوا بێ خواردنی داینێ و ئاوی داینێ و نانی داینێ ماوەیەک لێ بووین ئەنفال بانگەوازیانە کرد ئەم حکچە ئەنفال هەڵاتووە لە هەر جێیەکن لە هەر شوێنێکن تەسمیلمان کەن ئەگەر نا تەسمیلمان نەکەن ئێمە بیانگرین ئەو ماڵەش ئەنفالە کرێ ئیتر ماڵی ئاوا بێ ژنە نەمانی دایە دەستەوە دوای کەس و کارمان بۆ خۆی ڕۆیشتین نەمانزانی چیان بەسەر هات ئیتر ئێمەش لەم ماڵ بۆ ئەو ماڵ لەو ماڵ بۆ ئەو ماڵ کەس نەمانی دەگرتە خۆ وەلحاسڵ وای لێ هات تەقریبەن مانگێ بەسەرەوەیا تێپەڕی من چوومە ماڵی مامم ئیتر لە ماڵی مامم بووم و بەس بەڕاستی کارەساتی ئەنفال کارەساتێکی زۆر ناخۆش چونکە ئێمە حەوت ڕۆژ لە هەڵەت بووین لە دوای ئەو حەوت ڕۆژە ئینجا دایکم وان گیران خوشک و براکانم گیران بێ ئاو بێ نان بێ هەموو شتێک لەخوا بەزیاد بێ ئێستا شۆڕش ئەوەنە جوان پاداشتی داوەتینەوە الحمدللە قەرەبووی هەموو شتێکی بۆ کردووین هیچمان لەبیر نەماوە لەبەروەی هەر ئاوڕیشمان لێ نادەنەوە بە هیچ شێوەیەک تەبعەن ئەوە بە تۆسەوە وایان پێ دەڵێم چونکە هیچیان بۆمان نەکردووە ئێستا کەش وەک دەبینن وەکو تاقانەیەکی ئەنفال بە تەنیا و بە بێکەسی و بێ دەرەتانی ماوینەوە و خوا مناڵەکانمان لێ نەستێنێ و مستەشارەکە ناوی سەڵاح بوو شێخ سەڵاحیان پێ دەگوست بەرزنجی بوو وتی ئەمانە بین بۆ پیاوەکانە بەمە ڕەبایە و ژنەکانش با لە ماڵەوە بن بۆ خۆیان ئیتر هەتا جەوەکە تۆزێ ئارامە بێتەوە ئیدی وەڵا جەو ئارام بوو هەر نەبوون دوای جەو هەر نەبوون ئێمە خۆمان هەڵاتین نەمانوێرا بچینەوە بەر چاویان هەڵاتوو بووین فیرار بووین نەمانەتوانی بچینەوە بەر چاویان وەلحاسڵ شتەکە ئەوها مایەوە کاتێک بزر بوون نەمانزانی چیان بەسەر هاتیان بێت لە دوای ئەوە ئەو ڕێزاشەمان دۆزیەوە لە دوای پرۆسەی ئازادی لە دوای نەوە یەکوانە چوینەوە لایان ئەسڵەن هەر نەمانی دەناسی کێی هەر نەیدەزانی چی کردووە هەر نەیدەزانی چۆن ئەو خەڵکەی ئەنفال کرد ئەو مەخلوقەی ڕەشبگیر کرد مناڵی ساوای زیندەبەچاڵ کرد. سەرەتا کەسوکارەکەمی برد دوای ژیانمی برد هەتا ئێستەشی پێوە بێ یعنی هەتا ئێستەشی پێوە بێ من بە ئاگری وانەوە دەسووتێم باوەڕ بکە ئێستا هەندێ جار ئەگەر وردە نان نەبینم یەکسەر ئەگریم لەبەروەی چوینە بندارێک سێ ڕۆژ چوار ڕۆژ بوو هیچمان نەخوارد بوو چوینە بندارێک گونیەیەکی لێ بوو گونیەکە وردە نانی تیا بوو ئاوا برایەکەم هەڵێگرت من خۆم گەورەی هەمویان بووم لە مناڵەکان نۆبەرەی دایکم بووم هەڵێگری وت ها وردە نانەکەی بخۆن ئێستاش کە وردە نانە بینم بۆ یەگریم بەس نامەوێ مناڵەکانم پێ بگەن ئەیخەمەوە دڵی خۆم ئەڵێم با نەزانن کە من گریاوم ئەنفال زۆر شتی لێم برد ئەنفال هەموو ژیانمانی برد بەس بەنا زیندووین ئەوها دەنا ناخمان هەموو بریندارە ئەنفال چی پێ نەکردین دوای ئەوەش هیچ حکومەتێکی وا نازدار نەبوو کە دەستمان بگرێ هەتا ئێستا کرێچیم بەخوا هەشت منا هەشت ئەنفالم هەیە تاقانم تا ئێستا کرێچیم کولی مانگێ 300 هەزار کرێ خانیە دەم ئیتر ئەبێ کەسوکاری ئەنفال وەها بێ تەنانەت ناتوانین سەرۆکی حکومەت ببینین ناتوانین وەزیری شەیدان کە بە خوێنی ئێمە چۆتە ئەو پلەوپایە ناتوانین بیبینین ئەمە نازانم ئیتر چی پێ بڵێم و ناوی چی لێ بنێم یەعنی ڕاستە ئەنفال هەمووی دەردی گرانە بەڵام ئەنفال کەسوکارەکە ماون بەس هەرچی ئێمە مانانین وەکو تاقانەکان یەعنی نەهامەتی زۆرمان دیوە دایک نەبووە باوک نەبووە برا نەبووە کەسێک نەبووە لە لامان ئەوەی هەبووە سەرکوتی کردوین ئەوەی هەبووە لێی داوین ئەوەی هەبووە قسەی پێگوتون ئەوەی هەبووە فرۆشتومانە تر یعنی هیچ شتێک نەبووە تا ئێستەشی لەگەر بێن نا وەزیری شەیدان ئیشێکی کردو بۆ تاقانەکان ناتوانین هەر بیان بین تا ئێستا چەند جار داوامان کردو سەرۆکی حکومەت بدین ناتوانین بیدین ئێ بۆ نەیدینین ئێ باش ئەو سەرۆکی حکومەتە بە خوێنی کەسوکارەکە ئێمە ئەم دنیای بۆ ئازاد بووە ئێ باشە قەیناکە حەقی خۆمانە ئەبوو ماڵی خۆمان بە یعنی پرسپێکردنمان نەبێ ئێمە بۆ زیانە بڕۆین.